لە ئەلقەی چوارەمی بەرنامەی SPSS باس لە یاسای one sample t test ی دەکەین. One sample t test بەکاردێت بۆ ئەوەی بزانین حاڵەتەکەمان بەرزە یاخود نزمە. بۆ نمونە ئەگەر پێوەرەکەمان لەسەر دڵەڕاوکێ بیتن، لە بە یاسای one sample t test ی دەدۆزینەوە ئایا دڵەڕاوکێ بەرزە یاخود نزمە. لێرەدا لە search دەنووسین SPSS. لە search ی دەنووسین SPSS، کلیک لەسەر بەرنامەکە دەکەین. لێرانەدا وەکو گوتمان file ی یەکەمان ئیش پێ نابێت. لێرانە لە variable view ی ینی گۆڕاوەکانی خۆمان داخڵەکەین. لێرانە گۆڕاوەکانمان وەکو گوتمان لەسەر دڵەڕاوکێیە. لێرە دەنووسین دڵەڕاوکێ. Enter دەکەین. پاشان لێرە دەنووسین ڕەگەزمان هەیە. Enter، تەمەن، enter ی دەکەین. لێرانەدا ڕەگەز و تەمەن بۆ یاسای one sample t test ی نییە، تەنیا بۆ دۆزینەوەی بەرزی و نزمی حاڵەتی دڵەڕاوکێیە. وەکو گوتمان لە ڕەگەز بۆ ڕەگەزی، چونکە بۆ دیتنەوەی ڕەگەزی independent بەکاردێنین، چونکە دوو گروپە. لۆ دۆزینەوەی تەمەنی ئەگەر لە گوتمان دوو گروپ زیاتر بێتن، ئەوە ANOVA ی بەکاردینین. ئێستا دێن لە decimal ی ئەم ژمارانە سفر دەکەینەوە. ئێستا لە one sample ی بەس پێویستیمان بە دڵەڕاوکێیە. بەس با ئەوەشتان پێ بڵێم کە لە value ی لێرانەدا لە ڕەگەزی ئێستا ڕەگەزی نێر و مێمان هەیە، پێویستە لێرە داخڵی بکەین و ڕەگەزی نێر کۆدی یەکەمی دەدەینێ، یەک دەنووسین لێرە لە value، لە label ی دەنووسین نێر. ئەم ئەدە داگرین. پاشان لە value ی دەنووسین دوو، کۆدی دووەم دەدەینە مێ، ئەم ئەدە داگرین. لێرانەدا زۆر جار ئەم کۆدانە مامۆستا لە پێت ناداتن لە کاتی ئیمتحانە، بۆیە پێویستە ئەم کۆدانە بە خۆت دابنێی. Okay داگرین. ئێستا هەردووک ڕەگەزەکەمان لێرەدانە. لە تەمەنی تەمەن ژمارەکانی تەمەن دەنووسین کە بۆ پێوەرەکەمان داناوە. لێرانەدا یەک دەنووسین، ئەوە کۆدەکە بوو کە بۆ تەمەنی 18 بۆ 20 ساڵ. ئەدی داگرین. پاشان دوو، ژمارە دووی دەنووسین بۆ تەمەنی 21 بۆ 23 ساڵ، 21 بۆ 23، 23 ساڵی. ئەدی داگرین. پاشان لێرانەدا سێی دەنووسین، کۆدی سێم دەدەینە تەمەنی 23، 24 بۆ 26. لێرانە چەند تەمەنت هەبوو، هەر تەمەنە و کۆدێکی پێ ئەدەی و ئەنووسین. لێرانە ئێستا ئێمە ئەم سێ تەمە، یعنی بڵێن ئەم سێ کۆدەمان هەبوو کە تەمەنەکەمان داخل کرد. Okay داگرین. ئێستا لە variable view ی ئێمە گۆڕاوەکانی خۆمان داخڵە کرد، دەچینە data view ی ژمارەکانی خۆشمان داخڵەکەین. ئێستا لێرانە لە data view ژمارەکانی خۆمان دەخل کرد. بۆ دۆزینەوەی one sample t test ی دەچینە بەشی analyze، کلیک لەسەر compare means دەکەین، پاشان دێن کلیک لەسەر one sample t test ی دەکەین. لێرانەدا ئێمە دڵەڕاوکێمان دەوێتن، دڵەڕاوکێ دەبەینە لای دیکە، دەبینە لای دەستە ڕاستی شاشەکەوە. لێرانە دڵەڕاوکێمان دانا، بۆیە پێش ئەوەی دەست بە okay ەکە دابگرین پێویستە لێرانە لە test value کە نووسرایە پێویستە ئێمە ژمارەکەی خۆمان بنووسین. ژمارەکەی چییە؟ مەبەست لێرانە لە test value ی چییە؟ ئێمە ناوەندی گریمانەیی دەبی ژمارەی ناوەندی گریمانەی لێرە بنووسین. ناوەندی گریمانەیی چییە؟ یاسای هەیە، ئێمە گەورەترین ژمارەمان کۆ بچووکترین ژمارە دابەشی دووی دەکەین، جارانی ژمارەی بڕگەکان دەکەین. لێرانە گەورەترین ژمارەمان چییە؟ ئێمە پێوەری دڵەڕاوکێمان وەکو گۆتمان هەمانە لە حەفت بڕگە پێکهاتووە، وەڵامەکان لە یەک بۆ چوار بەکارهێنراون. یانی یەک هەتا چوارە. لێرانەدا گەورەترین ژمارەمان چوارە و بچووکترینیشی یەکە. یانی ئەم چوارە کۆ یەک دەکەین دەکاتە پێنج، دابەشی دووی دەکەین دەکاتە 2.5. جارانی ژمارەی بڕگەکانی خۆمان دەکەین، ژمارەی بڕگەکان لەم پێوەرەدا حەفت بڕگەیە، جارانی حەفتەکەی دەکەین دەکاتە 17.5. واتە لێرانەدا ناوەندی گریمانەیی دەنووسین 17.5 دەکات. ئەمەش کە یاسای هەیە ناوەندی گریمانەیی گەورەترین ژمارە کۆ بچووکترین ژمارە دابەشی دوو جارانی ژمارەی بڕگەکان دەکەین. لێرانەدا ئەم بڕگانەش ئەم بڕگانەی ئێستا خەڵاسمان کرد، کلیک لەسەر OK دەکەین. ئەمەش وەڵامی دڵەڕاوکێمان بە دیار کەوتووە. لێرانەدا دەمەوێت لەسەر ئەم خشتانە هەندێک تێبینی بدەم یان شەرحێک لەسەر ئەم خشتانە بدەم. لێرانەدا زۆر جار مامۆستا پرسیار دەهێنێتەوە دەڵێت standard error م بۆ ببینەوە. لێرانەدا یاسای هەیە بۆ standard error، یاساکەی دەڵێت standard error یەکسانە standard deviation کە ئەمەیە دابەشی ڕەگی n دەکەین. ئەم هەشتە دەیخەینە ژێر ڕەگ، واتە یاساکەی standard error، standard deviation ئەم ژمارەی 7.93 دابەشی ڕەگی هەشت دەکەین standard error مان بۆ دەردێتن. لێرانەدا وەکو گۆتمان لە one sample بەکاردێتن بۆ ئەوەی بزانن حاڵەتەکەمان بەرزە یاخود نزمە. کلیک لێرانەدا significant مان دەکاتە 0.00. وەکو گۆتمان تێبینیمان هەبوو ئەگەر هەر ژمارەیەک لە 0.05 ی بچووکتر بوو ئەوە بەڵگەدارە، ئەگەر لە 0.05 ی گەورەتر بوو ئەوە بەڵگەدار نییە. لێرانەدا significant مان دەکاتە 0.00 واتە لێرەدا بەڵگەدارە. بۆچی بەڵگەدارە؟ چونکە بچووکترە لە 0.05 ی. باشە ئاخۆ دڵەڕاوکێمان بەرزە یاخود نزمە؟ تەماشای ئەم t یە ئەکەین، t یەکەمان ئەگەر موجەب بوو ئەوە بەرزە حاڵەتەکەمان، ئەگەر سالب بوو ئەوە حاڵەتەکەمان نزمە. ئێستا بۆ ئەم وەڵامە دڵەڕاوکێمان لێرانەدا بەڵگەدارە و حاڵەتەکەشمان بەرزە، واتە دەڵێین بەڵگەدارە و حاڵەتەکە بەرزە. لێرانەش هاتمە کۆتایی ئەم بابەتە، هیوادارم سوودێکی باشم گەیاندبێت بێ ئێوە.